لەسەر بانیژەی کات بە پێنووسی گرینۆکی تەنهایی ژاوەژاوم ڕەش دەکردەوە و بە فۆنتێکی باریکتر سەرگوشتەی شەهیدەکم یاداشت دەکرد کە پەلکە زێڕینە شەقامەکانی ئاسمانی نیشتیمانی ڕازاندەوە. چۆڕاوەی ئەو بارانەمە نووسی بە چاوی بولبولێکی تۆراوەوە ڕژاند. پێناسەی ئەو شعرانەمە کرد لە هەزاران ساڵ پێش زایینەوە بەڕێوەن و ناگەن بە هیچ کەس. خەونی ئەو ئاوێنانەمە خوێندەوە ڕووی گوناهباریان دیوە و شەڵاڵن لە هەزارەها سەرنجی تاوانبار. کراسی خوێناوی ئەو پەروانانەم لە ڕەنگی زەردی هەتاو هەڵەکێشا، لە یەکەم ژوانی شەمعدا کوژران. دڵنەوایی نیگای دڵنەوایی ئەو نیگا سپیانەمە کرد پڕ بوون لە دووکەڵی خواحافیزی. گوێم بۆ چیرۆکی دەریا دەگرت، باسی بێ ئەمەکی کەشتیەکانی ئەگێڕایەوە. خۆم دابووە بەر شەپۆلی خەیاڵ، دەیبردم بۆ گۆڕستانەکانی مێژوو. لەوێ سڵاوم لە سەدان شەهید دەکرد کە لە نێو هەبگەکانیاندا ئازادی باڵی دەگرت، نیشتیمان خەون بوو. لەوێ جۆگەی شکاوم دەبینی لە کاتی گریانی ئاودا. لەوێ دەیان عیسای عاشقم دەبینی بە خاچی پەیمانی شکاوەوە. لەوێ هەزارەها خەونی شیرینم دەبینی بەدەم ڕەشەبای تاڵی کابوسەوە. لەوێ کۆتری سەربڕاوم دەبینی بەدەم کێردی شەرەفی دۆڕاوەوە. هەزارەها ماچی وەریوم دەبینی بەسەر ڕوومەتی چرچی ژیانەوە. پیاوە خراپەکانم دەبینی لە کاتی گوشینی مەمکی تاواندا. خۆم دابووە دەم تۆفانەکانی فەنتازیاوە کە دەیبردم بۆ کوچەکانی گومان. لەوێ سەدان پرسیارم دەبینی بە دیار وەڵامەوە ڕیشیان سپی بوو بوو. لەوێ ملیۆنەها قابیلم بینی شمشێری بۆ کوشتنی هابیل بە هەسانی ئیبلیس تیژە کرد. لەوێ سنوورەکان پڕ بوون لە ڕقی هەڵتۆقی و سەنگەرەکان فریویان خوارد بە یەکەم پیتی خیانەت. ئەو کات بانگەوازی خۆکوشتنیان کرد. عەیامێکە خزاومەتە وێڵاشی بێدەنگیەوە، نامەوێ بە شیڕەی ناپاڵمەکان ئینجانە بچێتەوە سەر ڕەگەزی بیابان و سێبەر وەک تارمایی. نامەوێ جەنگ چێ بکەم لە فەرهەنگی بووندا، جەنگ بەرگری فێرکردم و زیندان سواڵی ئازادی و کلتور شەڕێک بۆ مانەوە. لە دوێنێی ڕەشەوە هاتوومەوە بۆ سپیکردنەوەی ئەمڕۆ، ئەوە وتەی شەهیدێکە لە یەکەم پۆستی ئەم شعرەدا بینیمەوە. بە چاوی هەمووتانم ڕوانی پێکەنینی هەور بە ئێڵنجی ئاسمان، کانیاکان ئەچوونەوە سەر ڕەگەزی هەڵتۆقین. بە ڕەشەبای بێ ئومێدی کاتێ لە دامێنی ئەم خاکەوە هەڵەکا، ئەو کاتەی بای مەویست هەڵی کرد و چارۆکەی کەشتی خەیاڵی لە دەریای بێبنی فراقا دڕی، ڕەنگی گەڵاکانی ئارەزوو شین و مۆرەبنەوە. چەقبوونی لاشەمە بینی بە تەنافی یەئسەوە. ئەم خەونەشم بۆ ئەبن سیرین گێڕایەوە، گوتی چ عیلەتێکی ترسناکە ئاوارەکان دزە بکەن و سروشت پیس بکەن، چ ئافاتێکە پۆتاسیۆم و ئاسن لە ڕەگی سێو بن و ئەم بێڕەنگییە لە فڵچەی بێئومێدیدا ڕەنگ بکەن، لە سوورەتی ئێوەدا حەرام کرا سێو، ئەم دێڕەشم لە کۆڵانێکی هەڵەبجەدا بینیەوە. لە ئاهەنگی سەرکەوتندا لە یەکەم ڕەنگی ئاڵا بە کراسێکی سوورەوە شاباشی پێکەنینی ئەچنیەوە. خۆم گوێم لێ بوو بەندبێژەکە باسی وڵات و سەربەخۆیی ئەچڕی. شەهیدێک شاباشی ئەکرد، بە جلەکانیا ناسیمەوە. لەسەر کێلی گۆڕەکەی نووسرابوو، دایکم لە چاوەڕوانی مندا مرد. ئەم وتەیەم لە دوای ئەنفال لە گوندی زینانە بینیەوە. ماوەیەکە خۆم لە دەنگی گریانی دایکمە حەشارەدەم. لەگەڵ پرچی گزنگدا لە پەنجەرەی هزرمەدا ئێواران دێتە سەر باڵی حەزەکانم و لەگەڵ نۆتەی مۆزارت سەمفۆنیام ژەنێت. پێکێ لە شەرابی وردەنیگای تەزیوی نێو ئاوێنەکە خۆمەوە. دەزانم کە مەست دەبم، نابیست دەبم و نانووسم. کە شەو داهات لەسەر شاباڵی هەورە فڕم، فریشتەکان سەما ئەکەن، عەزازیلەکان خاشاکی ڕق فڕێ ئەدەن. لەسەر ڕوخساری مانگ بە پەڕی تاوس نووسراوە، کچەکان ماڵە مۆرەکانیان بە تاڵان بران. ئەم دێڕەم لە بنار چیای شەنگال لە گوندی کۆجۆ دۆزیەوە. بێدەنگیم پێوە ئەدەم، تۆفانی خامۆشی ئەدڕێنم. ئەو ساتەی لە ترۆپکی لەرزیندام. بیری ئێوە و شنەی ئازادی ئەکەم. ئێوارەیەکی بچووکم داوە بە خۆمدا، شووشەی ئارەزووەکانم هاڕە ئەکەن و دڵی شکاوی خۆم ئەبینم لەسەر شۆستەی شارێکی نەناسراو بەسەر لێوی سڕ بوومەوە. ڕۆح لە جەستەدا نا، لە گیانی باڵدارێکا زینووە بێتەوە، بەرەو مەنزڵی دابڕان ئەڵەفڕم، دابڕان لە خۆم، لە خاک، لە ماندوێتی. ئارەزووی تاساوی خۆم و بەدبەختی جێیەڵم، هەرەو کات ڕاوچیەکانی نیشتیمان شپرزە دێن بە بیانووی کەیفکردن بۆ شەوە سوورەکانیان وەک نێچیرێکی هەڵاتوو شەیدم مەکەنەوە. سپاس. هەڵبەت دەستان خۆش بێ. سپاس. سپاس.